گوڤان سلاوتان لێ بێ ئەم کاتەتان باش دیارە ڕووداوەکە لە گوندی مەرزیخە ڕوویداوە لە سنووری شارەدەی شوان پێشنیوەڕۆیان بۆ ڕوویداوە یعنی ئەو گوندە دەکەوێتە نێوان لە سنووری تەختەق و شارەدەی شوانە ڕووداوەکە لەو کاتەدا ڕوویداوەکە ئەو باوکە لە ماڵەوە بووە هەندێک سەرچاوی پۆلیس باس لەوە دەکەن کە باوکەکە خەوتووە لەو کاتەدا کچەکە بە کلاشنکۆفی باوکی سوار فشێکی بە باوکی هێنا و دەست بەجێ لە نێو ماڵدا گیانی لەدەستدا هەرچەندە ئێمە زۆر هەوڵماندا کە لەسەر ئەم ڕووداوە زانیاری فەرمی لە پۆلیس وەربگرین بەڵام ئەوان هیچی فەرمیان تا ئێستا بڵاو نەکردوێتەوە تەنە هەندێک زانیاری نافەرمی لە هەندێک سەرچاوەی پۆلیسەوە وەرمانگرتووە کە هۆکاری کێشەکە کۆڤان کێشەیەکی کۆمەڵایەتی بووە کێشەیەکی خێزانی لە نێو ئەم خێزانەدا هەبووە یعنی ئەوەی کچەکە بە پۆلیسی وتووە و لە پۆلیسەوە بەدەست ئێمە گەشتووە ئەو کچە لە دوای ڕووداوی کوشتنەکە لە بابڵین لە ئیفادەکە باسی لەوە کردووە کە باوکی زۆر بۆی خراپ بووە بەهۆی ئەم کارەوە هەستاوە بە ئەنجامدانی ئەم تاوانە ئێمە ئەومان لە بابڵین سەرچاوامنیەکان پشتڕاست کردەوە ئاخۆ ئەو کچە باری دەرونی تەواوە یاخود ناچونکە زۆر جار لە ڕووداوی کوشتن باسەوە دەکرێت کە ئەو کەسەی کە تاوانەکە ئەنجام دەدا باری دەرونی ڕەنگە تەواو نەبێت بەڵام ئەوان باسیان لەو کرد کە ئەو کچە باری دەرونی تەواوە کچەکە تەمەنی 16 ساڵە خوێندکار بووە لە قۆناغی پێنجی ئامادەیی کۆڤان هەندێک سەرچاوی دیکە یانی دەنگۆ زۆرە لەسەر ڕووداوەکە بەڵام ئێمە وەکو میدیا ناتوانین تەعامول لەسەر ئەو دەنگۆیانە بکەین چونکە ڕەنگە لە میدیاشان نەتوانرێ ئەو دەنگۆیانە باز بکرێت تاکو لایانی فەرمی کە پۆلیسە ئەو ڕووداوە یاخود دەنگۆکان پشتڕاست نەکاتەوە باستەوە دەکرێت کەم پیاوە زیاد لە 3 هاوژینی هەبووە ئەم دوو منداڵی ئەمڕۆ لە ماڵەوە بوون ئەو کچە 16 ساڵەیان هەستاوە بە ئەنجامدانی تاوانەکە ئەو کچە یعنی دایکی نەبووە لەو 3 هاوژینە نەبووە دیارە بۆیە یعنی ئەو کێشە خێزانیانە وای کردووە کەم کچە هەستێ بە ئەنجامدانی ئەم تاوانە کچەکە دواتر لە لایەن هێزانیەکانەوە دەستگی کرا بوو دوای ڕووداوەکە لە بنکەی پۆلیسی شوان بوو دواتریش نێردرا بۆ بنکەی یاخود بۆ بەڕێوەبەرایەتی نەوجەوانان لە کەرکووک لە ئێستادا کچەکە لەوێت دەست بە سەرە من کەمێک پێش ئێستا قسەم لەگەڵ بەرپرسانی پۆلیس کرد ئەوان باسیان لەو کرد کە لە لێکۆڵینەوەکانیان بەردەوامن تەنها ئەوەندیان وت کە کێشەکە کێشەیەکی خێزانی هەرچەند ئەمڕۆ کە سوکارەکەش یعنی لە شوێنی ڕووداوەکە نانیشتی تیمێکی میدیایی ڕووماڵی ئەو ڕووداوە بکا باسیان لەو کرد هەرچەندە زۆریش تون بوون لەگەڵ تیمە میدیاکاندا باسیان لەو کرد کە ئەوان یعنی کێشەکە کێشەیەکی خێزانی و ڕێگە نادەن کە زیاتر تەشەنە بسنێ و زیاتر بڵاو بێتەوە لە دوای ڕووداوی کوشتنەکە تەرمی باوکەکە ڕەوانی پزیشکی دادی کەرکووک کرا بۆ لێکۆڵینەوەی زیاتر یاخود تۆکاری زیاتر لە تەرمەکە بکرێت کەمێک پێش ئێستا تەرمەکە ڕادەستی کە سوکارەکەی کرایەوە و لێکۆڵینەوەش لە ڕووداوەکە بەردەوامە بەڵام ئەوەی پشتڕاست کراوەتەوە ئەوەیە کە ئەم ڕووداوە بەهۆی کێشەیەکی خێزانی بووە لە نێوان ئەم کچە و ئەم باوکە و دوایەوەش کە کێشەکان تەشەنەی سەندووە کچەکە ستاوە بە کوشتنی باوکی با چەکی کلاشنکۆف بە چوار فیشەک